لدوای مردنی زۆرینەی وڵاتەکانی جیهان ماتەمینی خۆیان دەربڕی. بەڵام لە هەندێک لە وڵاتەکاندا بە پێچەوانەی ئەوانی ترەوە خۆشیان دەردەبڕی. ئەو وڵاتانە کوێن کە دڵخۆش بوون بە مردنی شاژن؟ هۆکاری دڵخۆشیەکەیان چی بوو؟ ڕوخسارە شاراوەکەی شاژنی کۆچکردوو. شاژنی کۆچکردووی بەریتانیا ئلیزابێثی دووەم یەکێکە لەو دەسەڵاتدارانەی بەڕێکەوت دەچێتە سەر تەختی دەسەڵات. ئەوش لە دوای ئەوەوە دێت کە مامی بەناوی ئێدواردی هەشتم دەستبەرداری دەسەڵاتەکەی دەبێت و واز لە تەختی پادشایەتی دەهێنێت. لە دوای ئەو باوکی شاژن ئلیزابێس کە ناوی جۆرجە دەچێتە سەر تەختی دەسەڵات. بەو شێوەیەش ئلیزابێثیش وەک جێنشین دیاری دەکرێت. دواتر کاتێک جۆرج کۆچی دوایی دەکات، ئلیزابێث دەچێتە سەر تەختی پادشایەتی و دەبێتە شاژنی بەریتانیا و سەرۆکی دەوڵەتە کۆمنوێڵثەکان. لە دوای ئەوەی هەواڵی مردنی شاژن ئلیزابێسی دووەم بڵاوکرایەوە، زۆرینەی وڵاتەکانی جیهان خەمباری خۆیان دەربڕی. پرسە و سەرخۆشی خۆیان ئاراستەی خێزانی شاهانەی بەریتانیا کرد. ئەم لەگەڵەوەشدا چەند گەلێک هەبوون بە مردنی زۆر ئاسوودە بوون، تەنانەت هەندێکیان ئاهەنگیان دەگێڕا. یەکێک لەوانەش گەلی ئێرلەندیەکان بوون. دوای بڵاوبوونەوەی هەواڵی مردنی شاژن هیچ یەکێکیان خەمباری خۆیان دەرنەبڕی، چونکە شاژن لەلای ئەوان ئێمای قۆرخکاری بوو. هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە کە بەریتانیەکان لە ساڵی 1920 برینێکی گەورەیان لە سەردەڵی هەموو ئێرلەندیەکان دروست کردبوو بەهۆی جەنگەکانیانەوە. جگەلەوەش لە ماوەی دەسەڵاتی شاژنیشدا ئێرلەندا بەدەست ناسەقامگیریەوە دەینەڵاند، تەنانەت لە ساڵی 1972 لە سەردەستی سوپای بەریتانیا چواردە کەسی چالاکوان دەکوژێن. ڕێپێوانیان بە وەرگرتنەوەی مافی ئێرلەندیەکان ئەنجامدا بوو. بەڕایەوەش ئەم کەیسە بەڕێککەوتنی هەردوو لا کۆتایی پێهات. بەڵام وا دیارە گەلی ئێرلەندیەکان ئەو ڕۆژەیان لەبیر نەکردووە. یەکێکی تر لەو گەلانەی کە بە مردنی شاژن دڵخۆش بوون ئەفریقیەکان بوون. لەو کاتەی سەرۆکەکان پرسە و سەرخۆشی خۆیان دەردەبڕی، ئەفریقیەکان ئاهەنگی مردنی شاژنیان دەگێڕا. بەتایبەتیش گەلی کینیا کە یەکێکن لەو گەلانەی زۆرترین زیانیان بەرکەوتووە لە ماوەی جەنگەکانی نێوان ساڵانی 1967 بە 1970 و نزیکەی ملیۆنێک ئەفریقی تێیدا بوونەتە قوربانی. هەروەها نووسەری بەناوبانگی نایجیری مۆکاما وانگوگی لە پێگەی تایبەتی خۆی لە تویتەر لەماری مردنی شاژنەوە نووسیوێتی ئەگەر شاژن داوای لێبوردنی لەسەر ئەو کۆیلایەتی و داگیرکاریانە بکردایە قەرەبووی ڕۆحی ملیۆنها کەسی بکردایەتەوە، ئەوە لەوانەیە کارێکی مرۆڤایەتیم بکردایە و هەستم بە خەمباری بکردایە. میسریەکانیش بە هەمان شێوە یەکێکن لەو گەلانەی زۆرینەیان مردنی شاژنیان پێخۆش بوو، چونکە ئەو ڕووداوە خوێناویانەیان لەبیر نەکردووە کە بەهۆی بەریتانیەکانەوە ڕوویان داوە. یەکێک لەوانەش ئەو دوژمنایەتیە سێلایەنیە بوو لە سەردەمی جەمال عەبدولناسری سەرۆکی کۆچکردووی میسردا ڕوویدا.